کۆماری ئیسلامی و ڕۆژی جیهانی شادی. یەکەم ڕۆژی مانگی خاکەلێوە بەرامبەر بە 20 مارس لەلایەن ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانەوە وەک ڕۆژی جیهانی شادی ناوزەت کراوە. بەم بۆنەیەوە ئەم ڕۆژە لە زۆرێک لە وڵاتانی جیهان جەژن و سێمینار و کۆنفرانسی پەروەردەیی بەڕێوە دەچێت. ڕۆژی جیهانی شادی دەرفەتێکە بۆ بیرکردنەوە لە گرنگی خۆشی و بەختەوەری لە ژیانی مرۆڤەکاندا. مەبەست لە دیاریکردنی ڕۆژێکی لەم شێوەیە بریتیە لە هاندان بۆ هەرچی زیاتر شاد و دڵخۆشبوونی مرۆڤەکان و خەبات و بەرەوڕووبوونەوە لەگەڵ خەمۆکیەکانی سەرچاوە گرتو لە کێشە و تاڵی و ناخۆشیەکانی ژیانی ڕۆژانەی مرۆڤەکان. دەروون ناسە کۆمەڵایەتیەکان دەریان خستووە کە شادی و خۆشی لە شێوازە جۆراجۆرەکانی وەک سەما و هەڵپەڕکێ، ئاواز و مۆسیقا و ڕێوڕەسمی جەژن و بۆنە جۆراوجۆرەکان دەتوانێت یارمەتی دەربێت بۆ کەمکردنەوەی گوشاری دەرونی و بەهێزکرد سیستمی بەرگری لەش و درێژکردنەوەی تەمەن. هەروەها شادی دەتوانێت ئەو مرۆڤە هاوچارە نوسانەی کە دەبنە هاوبەشی شادی و خۆشی یەکتر یەکگرتووتر بکات. ڕێوڕەسمەکانی نەورۆز لە ئێران و بەتایبەتی لە کوردستان لە زومرەی ئەو نەریتە پێشرە و پڕبایەخە جەماوەریانەن کە خەڵک بە وشیاریەوە بە مەبەستی پەرەپێدان بە شادی و خۆشی کەڵکی لێوەردەگرن. وەک نەریتێکی جێکەوتو لە ڕۆژانی جەژندا خەڵک سەردانی بنەماڵە ماتەمبارەکان و بەتایبەت بنەماڵەی گیانبەختکردوانی دەستی ڕژیمی ئیسلامی و جەژن و شادی خۆیان لەگەڵ ئەواندا بەش دەکەن. خەڵکێکی کە لە پەرەپێدانی فەرهەنگی ماتەمینی شینگێڕی و لە خۆدان بێزاربوون لە هەر دەرفەتێکدا بە سەما و هەڵپەڕکێ و دەربڕینی شادی و خۆشی دەچنە شەڕی ئەو فەرهەنگە کۆنەپەرستانە و دواکەوتوانەی کە کۆماری ئیسلامی لە ڕێگەی ناوەند و ڕاگەیەنەرە گشتیەکانیەوە بانگەشەی بۆ دەکات و پەرەی پێدەدات. ڕۆژیمی ئیسلامی لە جەژن و شادی خەڵک دەترسێت. ئەم ڕژیمە نەک هەر لە نەورۆزدا بەڵکو بە درێژایی ساڵ نایهەوێ بزەی شادی و خۆشی بکەوێتە سەر لێوی خەڵک. خەمۆکی و نائومێدی و بێهیوایی خەڵک هۆکار دەبێت بۆ درێژەی تەمەنی کۆماری ئیسلامی. ئەم ڕژیمە کۆمەڵگایەکی ملکەچ و گوێڕایەڵی دەبێت کە تێیدا مرۆڤەکان لە ئاست ئەو چارە نووسەی کە ڕژیم بۆی دیاری کردوون سەردابنەوێنن. ڕێوڕەسمەکانی هاوسەرگیری بە بیانووی ئەوەی کە تێیاندا حیجابی ئیسلامی ڕەچاو ناکرێت و مەودای نێوان ژن و پیاو لە بەرچاو ناگیرێت تێکدەدات. ڕێگری دەکات لە بەڕێوەچوونی کۆنسێرت و مۆسیقا، ئەو گەنج و لاوانەی کە لە بۆنە جۆراوجۆرەکاندا لە دەوری یەکتر کۆ دەبنەوە و ساتێکی خۆش بەیەکەوە بەسەر دەبەن دەداتە بەر ئەزیەت و ئازار و سوکایەتیان پێدەکات. لە ڕاستیدا ئەگەر دنیا بەویستی ڕژیمی ئیسلامی ئێران بوایە، ئەم کۆمەڵگایە دەبوو بە درێژایی ساڵ و هەموو ڕۆژێک بە بیانووی جۆراوجۆر ڕەشپۆش و ماتەمبار بێت. بەڵام زۆربەی هەرە زۆری خەڵکی ئەم کۆمەڵگایە لە ئاز ڕژیمی ئیسلامیدا سەریاندا نەناواندووە. هەروەک دەبینین سەرەڕای هەڕەشە و تەنانەت گرتن و زیندانی کردنیش لەم پەیوەندیەدا خەڵک لە سەر تاسەری ئێران هیچ گرنگیەک بەو دژایەتیانە نادەن. مۆسیقا و هونەر و گۆرانی و سەما و شادی لە حەشارگەکان هاتوونەتە دەرەوە. مەراسمەکانی چوارشەمە سووری و نەورۆز لە زومرەی ئەوانن. لە بەرامبەر فەرهەنگی کۆنەپەرستانەی زەڵدا خۆڕاگری پێشکەوتن خوازانە سەری هەڵداوە. حکوومەتی ئیسلامی هەوڵ دەدات سەرجەم بوارەکانی وەرزشی، هونەری، فەرهەنگی، پەروەردەیی و تەنانەت زانستیش کۆنترۆڵ بکات و لە پێناو خزمەت بە ئامانجی کۆنەپەرستانی خۆیدا بەکاریان بهێنێت. لەم پەیوەندیەدا سەما و هەڵپەڕکێ بۆ ڕژیمی ئیسلامی لە زومرەی بابەتە قەدەغەکراوەکانە و کەسایەتیەکانی ئاینی شیعەش لە زۆرێک لە فتواکانیاندا بە کردەوەیەکی حەرام و وروژێنەر ناویان بردووە. بۆ نمونە بە پێی فەتوای خومەینی سەما و هەڵپەڕکێ بە تەواوی حەرام کرا. لە مرۆڤە سەما و هەڵپەڕکێ لە بازنەی هونەرە ڕێگە پێدراوەکان لەلایەن دامەزراوە هونەری و فەرهەنگیەکانی دەوڵەتەوە دوورخرایەوە. ئەگەرچی ڕژیم هەرگیز نەیتوانی پێش بە بەڕێوەچوونی جۆرەکانی سەما و هەڵپەڕکەی ناوچەیی بگرێت، بەڵام سەما و هەڵپەڕکەی بە واتای هونەری پەتی دوای 45 ساڵ هێشتا هەروە قەدەغەیە و شەڕی کۆماری ئیسلامی لەگەڵ مامۆستایان و ڕاهێنەرانی ئەو هونەرە و سەماکاران بەردەوامە. لە ماوەی ساڵەکانی دوای سەرکەوتنی شۆڕشی 57 زۆر جار سەماکاران و ڕاهێنەرانی ئەم هونەرە دەست بەسەر کراون و شوێنەکانی ڕاهێنانی سەما داخرا. ئەگەرچی شەڕی کۆماری ئیسلامی لەگەڵ ژنان
سماو هل پرچه شادی و خوشی و جیان هر و بردواما بلام حکومت نیتوانی و نرم و شوازکانی خوازراوی خوی بسر جیان خلق دا بسپینه با تایبتی اوی که امرو لمبوار دا زور دیار و سرنز راکشا واقعیتی که لو کشو هوایی که شورشی جن جیان آزادی خلقاندویتی ام بر خودان و خوراگریا استی که گلگ بر بلاوتر و بویران تری بخو گرتوا خلق لمباب توازمونه که زوریان با دستی ناو و با شوازی زور او زور لکاتو شوینی گنجاو دا فتواو یا ساغکانی رژیم تیده پرینه کمار اسلامی لبرانبر شادی و خوشحال خلق دا سری لبر دراو و هولکانی لمبوار دا بی آکان بونو لگل شکست بر رو بونه تو ام شادی و خوشوی سیه بوجیان همان او هیزه یک دا صلات توشی ترسو سر لشواوی دکه.